سڵاوتان لێبێ، ڕۆژێکی نوێ بۆ گشت لایەک ئەخوازم، تەندروستی بۆ هەموو لایەکتان ئەخوازم. بابەتی ئەمڕۆمان بە هەمان شێوە ئامێریکی کاردیۆیە کە پاسکیلە کە بە هاوکاری سانۆ ئەم یاریە ئەنجام ئەدەین. لەگەڵما بن. سانۆ بەردەوام بە. پاسکیل جیاوازی چیە لەگەڵ elliptical یاخود لەگەڵ treadmill ئامێری ڕۆشتن؟ ئەمەیان شوێنێکی بچوکتر ئەگرێ لە ماڵەوە ئەتوانی بەکاری بێنی و elliptical یاخود treadmill زیاتر شان و قۆڵی تیا بەکار بەڵام ئەگەر دیقەت بەی پاسکیل زیاتر قاچ بەکاریەت سوودی ئەمە بۆ ئەوەیە کە ماسولکەی قاچت بەقوەت کەی لە هەمان کاتا بۆ ماسولکەی abs ەکانە بۆ ورگەکان ئەگەر دیقەت بەی ئەیگوشێ زۆر زۆر بە باشی ئەم یاریە ئەتوانی ئەنجام بەی لە کاتی یاری کردنەکەیا بە هەمان شێوە یەواش یەواش دەسەکەی بە یاریەکە بە step ێکی کەم دواتر ئەتوانی level ەکان زیا بکەی لە هەموو جوڵەیەکا ئەتوانی هەناسە وەرگریت و بێیتەوە بۆی زۆر ماندوو نەبی. ئامێری پاسکیل وەکو هەر هەموو ئامێرەکانی ترە بە هەمان شێوە شاشەکی لەبەردەمایە ئەگەر دیقەت بەین لێرە پارچە ئاسنێک هەیە سانۆ لایبە لێرە ئەمە حاسەیە چی ئەخوێنێتەوە لیانی دڵی ئەوە ئەیخوێنێتەوە لێرە 115 ڕۆشتووە سانۆ هەرچەند زیایکی لیانی دڵت خێراتر ئەبێ واتە تۆ زیاتر کالۆری ئەسوتێنی واتە تۆ زیاتر چەوری ئەسوتێنی چونکە ئەمە ئامێری cardio یە زیاتر بەکاریەت ئەمە ئەتوانی لە ماڵەوە بەکاری بێنی ئەتوانی لە جیمەکانا ئەتوانی لە دەرەوە لە کەشێکی کراوەیە باشترە ئۆکسجینێکی زیاتر وەرەگری چونکە هەموو ئۆکسجینێک کە زیاتر وەرەگری واتە دووەم ئۆکسیدێکی زیاتر فڕێی واتە چەوری زیاتر ئەسوتێنی بەڵام بەپێی توانای خۆت ئەگەر پێت ناکرێ ئەتوانی لە ماڵەوە یاخود لە جیمەکانا بە هەمان شێوە کە کالۆری ئەخوێنێتەوە و ئەو ماوەی کە بڕیوێتی سەسانۆ تەقریبەن 900 مەتری بڕیوە لە سەرەتا کە دەستمان پێکرد بە خێرایی 5 ئەڕوا، هەرچەند خێرایەکەی زیاکەی کالۆریکی زیاتر ئەسوتێنی، بەڵام ئەوانەی کە ئازاری جومگەکانیان هەیە تکایە level ەکەی زیا مەکەن واتە قورستری مەکەن چونکە ئازاری جومگەکانی قاچت زیاتر ئەکا. هەر بژیت سانۆ ئافەرین. ئەمە ئەتوانی ئەم ئامێرە بەکاری بێنی لە 10 دەقە بۆ نیو سەعات لەوە زیاتر زۆر پێویست ناکا لەگەڵ ئەوەشدا ئەبێ ڕەچاوی خواردنێکی تەندروست بکەی بۆی زیاتر پرۆسەکەت بە باشتر بەڕێ بکەی زیاتر کێشت دابەزێنی و زیاتر ماسولکەیەک و زیاتر هێزێکی زیاترت دەستکەوێت. هیوادارم ئەم بابەتە سوودی هەبێ بۆ گشت لایەکتان و کاتێکی خۆش.